شەڕ لە نێوان گەریلاکانی پەکەکە و پێشمەرگەکانی پارتی ڕوویدا و نزیکەی نیو کاتژمێر بەردەوام بوو. بەپێی زانیارییەکانی پەیام هۆکاری شەڕەکە بۆ ئەوە دەگەڕێتەوە کە هێزەکانی پێشمەرگەی سەر بە پارتی دیموکرات لە ناوچەکە چوونەتە پێش و پەکەکەش ڕێگری لێکردوون و بەو هۆیەوە شەڕ کەوتۆتە نێوانیان و بە چەکی قورسیش ڕووبەڕووی یەکتر بوونەتەوە. شەڕەکە ماوەی نیو کاتژمێر بەردەوام بووە و بەبێ زیانی گیانی کۆتایی پێهاتووە. ئەم ئاڵۆزیانەی نێوان پەکەکە و پێشمەرگەکانی سەر بە پارتی لە کاتێکدایە ماوەیەکە پارتی لە ناوچە سنوورییەکانی دەڤەرەکە خاڵی سەربازی و هێزی زۆری جێگیر کردووە و زۆر جاریش لە کاتی جموجوڵ و چوونە پێشی پێشمەرگەکانی پارتی، پەکەکە ڕووبەڕوویان دەبێتەوە. بەڵێ بەڕێزان بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر شەڕی نێوان پەکەکە و پێشمەرگەی پارتی ڕاستەوخۆ دەچمە لای پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی. ئازاد سڵاوت لێبێ و زانیاری زیاتر لەسەر شەڕەکە چیە و ئەو دوو لایەنانە لە ئێستادا چی دەڵێن؟ بنکەی سەربازی لەم ناوچەیە داناوە، بەردەوام ئەم ناوچەیە بەهۆی بڵێن شەڕی پەکەکە و هەروەها تورکیا هاوڵاتیانی ئەم ناوچەیە بەردەوام لە ناڕحەتی و لە ناخۆشیدانەوە تورکیا بە پێی و زانیاریانەی کەوا ئێمە هەمانە لە ئێستاشدا بەنیازی ئەوەیە چەند بنکەیەکی تری سەربازی لە ناوچەکە دروست بکاتن و هەروەها بە چەند سەد مەترێک لە گوندەکانی ئەم ناوچەیە سوپای تورکیا دوورە و هەروەها بە پێ و زانیاریانێک کەوا ئێمە هەمانە سوپای تورکیا لە چەند ڕۆژی ڕابردوو هاتۆتە نێو چەند گوندێکی ناوچەکەش. بەگشتی بارودۆخی دەڤەری برادۆست بەهۆی شەڕ و ئاڵۆزیەکانی ناوچەکە بارودۆخی هاوڵاتیان لە ناخۆشیدایە لە ئێستاشدا کە وەرزی بڵێن بەهارە جۆتیاران دەچنە سەر ناوچەکانیان بڵێن ئەو ناوچە کەرتی کشتوکاڵ دەکەن لە ناوچەکە هەروەها ڕەوەندەکانیش بە مەبەستی لەوەڕاندنی ئاژەڵەکانیان لە ئێستادا سەردانی دەڤەری برادۆست دەکەن و ئەچنەوە کوێستانەکان، بەڵام بە گشتی بەهۆی ئەم شەڕ و ئاڵۆزیانە دۆخەکە نالەبارە و هەروەها لە ماوەی ڕابردووشدا بەهۆی تەقینەوەی تێنتی بە چەند هاوڵاتیەکی ناوچەکەدا قوربانی و کوژراو و برینداری لێکەوتەوە. بە گشتی شەڕەکەی شەوی ڕابردوو هیچ زیانێکی گیانی بەدواوە نەبووە و شەڕەکە تەنها ماوەی نیو کاتژمێری خایاندووە. بەڵێ زۆر سوپاس بۆ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی سوپاس بۆ زانیاریەکانت.